بینەرانی ئازیزی کەناڵی سلێمانی جوانترین سڵاوتان لێبێ من سیداد بابانیم خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی هەفتانی وەرزش بە دیداری ئێوەی ئازیز شادم بۆم بینەرانی ئازیز بۆ ئەم ئەڵقەی بەرنامەکە یەکێک لە وەرزشکارە دیارەکانی کوردستان میوانمە کە وەک یاریزان لە یانەکانە وەکو ڕاهێنەر لە یانەکانە کاری کردووە و هەروەها مامۆستای زانکۆشە ئەویش دکتۆر یاسین مەناف مامۆستای زانکۆ لە زانکۆی سلێمانی لەگەڵمانە و لە نێو ستۆدیۆ گەشتێک دەکەین بە نێو ژیانی وەرزشی دکتۆر یاسیندا. بە خۆشحاڵیەوە دکتۆر گیان سڵاوت لێ بێ دڵخۆشم ئەمڕۆ لەگەڵمانی. بە ناوی خوای گەورە سڵاو لە جەنابت ڕێز و سڵاوم هەیە بۆ بەڕێزت بۆ بینەرانی ئازیز و خۆشەویست. دکتۆر گیان پێم خۆشە وەک هەر میوانێکی تر کەوا لە بەرنامەکەما ئامادە بوو و باسێکی ژیانی وەرزشیمان کردووە سەرەتا detail ێکی ژیانی خۆو باس کەی دکتۆر یاسین کێیە؟ بۆنمونە ساڵی چەند لەدایک بووە؟ ئەگەر ئاسایی بێ بەلاتەوە بەڵێ بەڵێ و ئاساییە. بڕوانامە و شتەکان تۆ دواتر باسێک لە ژیانی وەرزشی دەکەین. بەڵێ سەرەتا یاسین عەبدولمەناف قادر خاوەنی بڕوانامەی دکتۆرام لە زانستی ڕاهێنانە لە تۆپی پێیە. ساڵی 1980 لە شارۆچکەی تێوەڵە لەدایک بووم لە هەورامان. هەر دواتر بەهۆی بارودۆخی شەڕی ئێران و عێراقەوە ڕاستەوخۆ هاتوینەتەوە بەرەو شاری سلێمانی تر هەموو ژیانی خۆم تقری لە سلێمانی تەواو کردوە لە خوای گەورە بەزیابێ ئێستەش لە سلێمانی دانیشم خوێندنی سەرەتاییم هەر لە شاری سلێمانی لە مەکتەبی ئەردەڵان بوو لە گەڕەکی ئاشتی دواتر لە گەڕەکی ڕعایە لە ناوەندی نالی خوێندوومە دواتریش هەر لە بەیەکەوەن ڕۆشنبیریش لە پەنایەتی خوێندنی ئامادەیشم لە ڕۆشنبیر تەواو کرد سپاس بۆ خوای گەورە توانیم وەکو هەموو وەرزشکارێک ئەو حەزەی کە لە ناختا هەیە وەرزشەکەت و خوێندنەکەتیش کۆ بکەیتەوە لەگەڵ یەکا. لە کۆلێجی پەروەردەی وەرزشی ساڵی 1999 وەرگیرام، 2003 تەخەڕوجم کرد. لە ساڵی 2006 بۆ 2006 بڕوانامەی ماستەرم بەدەست هێنا و ئەویشم تەواو کرد. 2006 بۆ؟ بۆ 2008 بەڵێ دوو ساڵی ماستەریشم تەواو کرد. دواتر لە ساڵی 2012 وە ڕووم کردە وڵاتی میسر تا 2015 تەقریبەن سێ ساڵ و نیو لەوێش خوێندنی دکتۆرام تەواو کرد و تەقریبەن لە 2015 وە گەڕامەتەوە سلێمانی و لێرە نیشتەجێ بووم. سەرکەوت دکتۆر گیان ئینجا باسێکی سەرەتای هاتە نێو دنیای تۆپی پێ و وەرزشەوە بکەین کەی هاتی لە ڕیکی هاتی کێ پاڵپشتت بوو یاخود بۆ هەروەکو زۆرێک لە کۆڵانەکانەوە دەستت پێکرد؟ وەڵا بە دڵنیاییەوە من سەردەمی مناڵیم هەمووی لە گەڕەکی ئاشتی بووە، گەڕەکی ئاشتیش یەکێک بوو لە سەنتەرە زۆر گەورەکانی پێگەیاندنی یاریزان بە تایبەتی چونکە لە ڕووی پارکی ئازادی ئێستەوە کە ئێستە پارکی ئازادیە وەختی خۆی حامیەکەیان پێوت دوو یاریگای زۆر زۆر گرنگ و پڕ یاریزان هەبوون کە یەکێکیان یاریگای بڵێسە بوو ئەوی تریشیان یاریگای نەوەجوان بوو یەک تۆز لەولاتریشیان و یاریگای شۆڕش هەبوو ئەمانە تقریبن هۆکارێکی دەستپێکردنمان. بەڵێ وایە لە کۆڵانەکانەوە لە گەڕەکی ئاشتی دەستم پێکرد لەگەڵ برادەرەکانمانا. ئەوەی کە من تۆزێ جیاواز کا لە هەندێک برادەری ئەزیزی خۆم هیچ چالاکی و پاڵەوانەتیم نەبوو لە مەکتەبەکانا. یانی تۆزێک شەرمن بووم، خۆم نابردە پێشەوە، حەزم بەوە نەبوو، حەزم ئەکرد یانی هەر بانگیان کردمایە بیانوتایە وەرە کاکە تۆ باشیت لە تۆپی پێ با بتبەین بۆ هیچ چالاکیەک یانی تەسەوەر کە بەشداریم نەکردووە تەنها یەک چالاکی نەبێ ئەویش لە چواری ئیعدادیە بوو ئەویش بە زۆر بردیانم یانی برادەرەکانم کە وردە وردە لە یاریگاکانا دەرکەوتم لە لاوانی یانەی ئاشتیەوە ئیتر سێرەکەم بە مامۆستای وەرزشەکان وتیان کاکە ئەمە یاریزانێکی چاکە و بیهێنە ئیتر بەشداریم کرد لێەوە لە کۆڵانەکانی گەڕەکی ئاشتیەوە هەر لە مناڵیەوە لەوێ زیاتر لە سوچێکی یاریگای بڵێسەوە زۆر خەریک بووین سەرەتای دەستپێکم ئەتوانم بڵێم یانی تیپی وەرزشی بڵێسە بوو ئێستا نەماوە بەداخەوە چونکە بەڕاستی وەختی خۆی گەڕەکی ئاشتی وەک وتمەوە کۆمەڵێک کەڵە وەرزشەوانی زۆر زۆر یانی نایاب و نازداری تیا بوو کە ئەتوانم بڵێم دەورێکی باڵایان هەبوو لەوەیشی کە لە داهاتووە ئەو یاریزانانە بگەنە یانەکان و یانی بەروبوومێکی زۆر زۆر باشیان هەبێت لە تیپی بڵێسە زۆر زۆر نەمامەوە یەکسەر یەکێک لە دۆست و برادەرەکانمان تقریبا لە 95 بوو 95 و 96 هات وتی ئێوە من حەزەکەم بێنە کۆڵنەدەر و ڕاستەخۆتان بەمە تیپی پێشکەوتوان ئێمە تقریبا 15 ساڵ بۆ ئەو کاتە بۆ پێشکەوتوان شتێکی زۆر زۆر دەگمەن بوو ئەوەندەیشی تیپە شەعبیەکان ئەو کاتە ڕەغبەتیان هەبوو ساڵی نەوەتەکان نادیەکان زۆر کەمتر بوون بەهۆی زۆری فرقە شەعبیەکانەوە تر ینی هەموو ڕاهێنەرەکان لێەوە یاریزانەکانیان ئەبرد ئیتر من لە کۆڵنەدەرەوە زیاتر ئەتوانم بڵێم لەگەڵ بەڕێز کاک فەرهادا پێشتر کا عومەر یادی بەخێر بێ کە ئێستا ڕێز و سڵاوم هەیە بۆی کاک عومەر کاک عەلی ئەمانە سەرپەرشتیاری تیپی بڵێسە و تیپی نەوجەوان بوون ڕێز و سڵاوی تایبەتیم هەیە بۆیان بەڵێ بەڵام لەگەڵ بڵێسەیا بەڕاستی. وەک بڵێی ئەیانوت بچوکی جارێ پەلە مەکە ئەیانوت بچوکی جارێ من یانی من پەلەشم نەبوو بەس ئەوە بوو دەرفەتێکی تر هاو کە تیپی کۆڵنەدەر لە دەوربەری یاریگای کەمال سەلیم یاریان ئەکرد و ئەو کاتەش هاتوچۆ قورس بوو هەر لەوێوە بە بەینی حامیەکەیا بە پێ ئەڕۆیشتین تاوەکو کەمال سەلیم لەوێ یاریمان ئەکرد و بە پێش ئەگەڕاینەوە تیپی کۆڵنەدەر زۆر دەرفەتێکی زێڕین و گەورەی یا بە ئێمە هەر لە تیپی کۆڵنەدەریشەوە چونکە تەمەنم بچوک بوو لاوانی نادی ئاشتی زوو و پەیوەندیان پێوە کردم لەگەڵ لاوانی نادی ئاشتیا تەمەنم مابووی یانی تەمەنم مابووی بۆ پاڵەوانێتیەکان یانی بەشداری یەکێک لە خولە زۆر گەورەکانمان کرد ئەو ساڵە کە خولی کوردستانی ئەم دیو بوو زۆنی سەوز بوو یانی چوارباخ یەکەم بوو کە ئەویش بەڵێ زۆنی سلێمانی یانی چوارباخ یانەیەکی زۆر تایبەت و ناسراو بوو چ لە ڕووی پێشکەوتوانەوە چ لە ڕووی لاوانەوە چونکە یاریگا یانی چوارباخ یاریگاکەی لە مەلعەبەکە بوو لەوێ بوو مەلعەبەکەی دووەم و یان لە یاریگای سلێمانی لەوێ وەرسەوانانێکی زۆر زۆر یاریزانی زۆر چاکە بوو تقریبا یەکێک لە یانە زۆر زۆر باشەکان بوو کێبڕکێیەکی زۆر وابزانم 14 بوو یان 16 یانە بوون کێبڕکێیەکی زۆر سەخت و جوانمان کرد نادی ئاشتی پلەی دووەمان بەدەستهێنا هەر لە دوای تەواوبوونی بەڕێز کاک جەعفەر کە ڕاهێنەری پێشکەوتوانی یانەی ئاشتی بوو، من و یەکێکی ترم لەگەڵا بوو کاک ئومێد، وتی ئەم دوانە من ئەمەوێت، ئەو موالیدەکەی تەواو بووبوو بۆ شەباب، بەس من موالیدم شەباب هێشتا مابووی، وتی تۆ تەواو وەرە ڕیزی پێشکەوتوانە و لە شەباب مەمێنە. هەر لەو کاتانەیە ئەتوانم بڵێم یانی کۆڵنەدەر زۆر زۆر یاری زۆرترم تیا کرد. یانی چاو کرانەوەی من زیاتر لە تیپی کۆڵنەدەرا بوو چونکە ئەو تیپانەی لە لەگەڵ بڵێسە لە دەوروبەری خۆمانا بن بەڵام ئەو پاڵەوانێتیانەی کە تیپی کۆڵنەدەر هەیبوو لەگەڵ کەمال سەلیما لەگەڵ ئاوێسەرا لەگەڵ تیپە بەهێزەکانی سلێمانی چوارباخا داخڵی کردم چاوی کردمەوە بەڕاستی زۆر زۆر چاوی کردمەوە ئیتر ئەتوانم بڵێم دەستپێکەکەم زۆرتر لە لاوانی ئاشتی لەگەڵ کۆڵنەدەرا بوو کە ئیتر من زیاتر ناسرام بیرمە کۆڵت نەدا و لە کۆڵ نەدەریش بوو. ئا ئارۆ بیرمە یادی بەخێرەسەش کاک خەسرەو ڕۆژێکیان یاریم نا نەناسرابووم چونکە من لە گەڕەکی ئاشتیەوە بی بۆ ئەو گەڕەکەی کە یاریگای کەمال سەلیمی تیا بوو یاریمان هەبوو یاریزانێکمان نوقسان بوو شتێکی وا کاک فەراد وتی وەرە تۆ تاک دیفاعی چەپ یاریکە من خۆم یانی وەکو جەناحێک زیاتر و لە پێشەوە یاریمە کرد وتی وەرە تاک دیفاعی چەپ یاریکە سوپاس بۆ خوای گەورە ئەڵێ بەهرەیەکم هەبوو تۆپەکەم ساحەی کەمال سەلیم گەورە بوو تۆپەکەم لە لای ماڵی گۆڵەوە دانا یان لە فاوڵ لە شتێکە شوتم لێیان گەیانە مەنتەقەی جەزای تیپی بەرامبەر کاک خەسرەو لە دەرەوە سەیری کردبوو وتبووی فەرهاد ئەم کوڕەم ئەوێت ئەم کوڕەم بۆ بێنە بزانم لە کوێ وتم وەڵا کاک خەسرەو بانگی کردین بۆ وتی وەرە وەرە بۆ کەمال سەلیم ئەو کاتە کەمال سەلیم یانە بوو وتم مەدام من لە لاوانی یانەی ئاشتیام ناتوانم بێم بۆ ئێستا چونکە ئیلتیزامێکم هەیە ئیتر تەقریبەن کە کاک جەعفەر بنوی بۆ خولی یانی پێشکەوتنیان یانەی ئاشتی ئەو هینەم تیا بوو ئەڵێ ئەو سووربوونەم هەبوو لەسەر ئەوەی کە زۆرتر زۆرتر بڕۆمە پێشەوە. وردە وردە لەگەڵ تیپی میللیە یانی فرقە شەعبیەکەم وردە وردە تۆزێ دوور کەوتمەوە. ئەوانیش هیچ زۆریان لێ ناکردم چونکە وتیان ئەوەی لە توانای تۆیا بوو هەبوو کردت لەگەڵ ئێمەیا. یانی زۆر بۆ یاریەکان بانگیان ناکردم ئەیانزانی کە بۆ نمونە یانەکە گرنگترە زیاتر پاڵەوانێتیەکەی دوور و درێژترە ئەمان گەر پاڵەوانێتیەک بکرێتەوە لە ماوەیەکا بەس ئەوەی خولی یانەکان بۆ نمونە دوور و درێژترە هیلاکبوونی زۆرتری لەسەرە بەو شێوازە ئیتر لە هەنگاوی دووەمەوە بوو کە چوومە ڕیزی پێشکەوتوانی یانەی ئاشتی، یەک یانی لاوێک مەسەلەن لاوانەکان ئەچنە پێشکەوتوانەوە دەرفەتی یاریکردنیان یەکەم جار زۆر نییە و منیش تێگەیشتبووم زۆر یانی کاک جەعفەریش ئەو قسەی کرد و یانی یەکسەر پەلاماری ئەومە یاریکە زۆر زۆر ئاسایی بوو بەلامەوە تا خوای گەورە خۆی دەرفەتێکی کرد ڕۆژێک لە ڕۆژان لەگەڵ یانەی برایەتی یاریمان هەبوو یاری کۆتایی ئەو کاتە برایەتی هاتبوو بۆ ئێرە تیپ تەجەمعێکی چوار تیپی کرابوو سلێمانی کۆیە برایەتی لەگەڵ یانەی ئاشتیە ئێمە و برایەتی چوینە یاری کۆتایی لە یانی ئەو چوار تیپە وای لێ هاو بەهۆی یادێکەوە بوو ئەمن تەلەبەی شەش بووم ئەو کاتە یانی تر خەریک بوو بەرەو شەش ڕۆم یانی حەڤە ساڵ بووم لە شەشا بووم ڕەفیقەکانم یانوت بۆ کوێی وتم وەڵای کاک جەعفەر وتی یاری کۆتاییە وەرە یاری پێشووتر نەڕۆیشتبووم بردمی بۆ یاری کۆتایی چوون بۆ یاری کۆتایی قەدەرەن ئەو یاریزانەی کە من ئەبوایە لە شوێنی یاریم کردایە تۆزێک یاریمان کرد خراپ بوو چارەکێکی نەبرد وتی یاسین هەستە. زۆرم بەلاوە سەیر بوو چونکە یەکەم تەمرینم لەگەڵیانا نەبوو تەلەبەی شەش بووم سەعی کردن مەشغوڵی کردبووم لیاقەم ئەو لیاقەیە نەبوو بەڵام ئیتر وەکو ها ئەڵێ دەرفەتێکە وەکو دەرفەتێکی زێڕین سوپاس بۆ خوا ئێمە یاریەکەمان دۆڕان بەڵام توانیم بە پێی بچوکی خۆم و بە پێی کەم ئەزموونی خۆم لە یاریەکە یانی دەورێک ببینم کە ڕاهێنەر بە دڵی بێت یانی ناتوانی زۆر باش بی چونکە یانی برایەتی ئەتوانم بڵێم یانی کۆمەڵە یاریزانێکی زۆر زۆر باش توانای دەستپێکرد بەهۆی خوێندنەوە یانی من نییە. وەکو وەکو پێم وتی ڕاهێنانم نەکردبوو لەگەڵیان هەتا برادەرەکان وتیان تۆ چۆن هاتی تەلەبەی شەشیت و ئیمتیحانات هەیە ئەوانە وتم وەڵای کاک جەعفەر وتی یاری کۆتاییە و مەراسیمە با ئەم یاریە بێت یادگاریەکی خۆش بوو یانی یاریەکەمان کرد و ئیتر تەقریبەن تا 2002 لەگەڵ یانەی ئاشتیش بووم لە 2002 ەوە پەیوەندیم کرد بە یانەی سیروانی نوێوە ئیتر تەقریبەن کاروانی ئەتوانم بڵێم کاروانێکی پڕ لە یاری بەهێز و پڕ لە کێبڕکێی بەهێز و پڕ لە. تاموچێژی خولی عێراقی و خولی کوردستان دوای ئەوەی کە بوونەوە بە یەک و ئیتر زیاتر لە یانەی سیروانی نوێ بەردەوام بووم تاوەکو 2008. سەرکەوتوو بی دکتۆر زۆر گیان. سوپاس. لەو یاریانەی کەوا کردووتە بە شێوەیەکی عام کام یاریان خۆشترین یاریت بووە بە بڕوای تۆ پێت وایە ئیتر ئەمە بە یاری مێژووی خۆتی ناوێ بێ؟ وەڵاهی یاری تقریبا زۆر بوون یانی ئەگەر بڵێیتەوە بۆ من لەگەڵ یانەی ئاشتیا چونکە کۆمەڵە ساڵانێکی زۆر لەگەڵ یانە بووم تایبەتمەندی یانەی ئاشتی زۆر جیاوازتر بوو یانی من یانەکانی ترمان بینی وەکو ڕفاقەت برادەرەکانمان خۆشم یانەی سیروانیشم بینی بەڵام تایبەتمەندێکی جیاواز لە یارەکانی ئاشتیا بوو ئاشتی ئەو ساڵانە لە ساڵەکانی 97 و 98 و 99 2000 زۆر زۆر بەهێز بوو هەمیشە یانی تەقریبەن تەقریبەن ئەو فرقەی کە ئێمە کێبڕکێمان کرد برایەتی بوو لەگەڵ ئەوەشا کەمال سەلیمیش بە هەمان شێوە بەهێز بوو یانەی سلێمانی بەهێز بوو یەکێک لە یاریەکان لەگەڵ یانەی سلێمانی یاریمان کرد زۆر باش نەبووین ینی سلێمانی تا ڕادەیەک باڵا دەست بوو ئیتر تقریبا منیش وەکو ئاست خراپ بووین کاتێک کە تیپەکەت خراپە بێت تقریبا هەموو یاریزانەکان خراپە بن ئیتر خەریک بوو یانی یاریەکە بەرەو کۆتایی ئەڕۆشت و هیچ و هیچ بوو ئێمە ینی دەرفەتی وامان دروست نەکرد ئەوەی کە بیرمە کاک کامەران گۆڵچی بوو کامەران گۆڵچی یانەی سلێمانی بوو دکتۆر هاوکار لە لای ڕاستەوە وەکو تۆزێک لەم دیوی ساحەوە هاتبووینە پێشەوە لای ناوەڕاستی دکتۆر خۆمان هاوکار سالار بوو هاوکار سالار بەڵێ تۆپێکی فڕیا یانی عەکسی یاریگای خۆمان بەرەو ڕای من تقریبا متاخرەکانی پەڕان و منیش لە باڵی چەپەوە یاریم کرد هەر ئەونە هێشتم یەک جار بیا بە عەرزا یەک جار یای بە عەرزا و کاک کامەران یەک تۆز لە پێش بوو سەرپێیەکم لێ چووە گۆڵەوە یەکسەر کاک جەعفەر داشی نیشانم یەکسەر داشی نیشانم وتم ئەم جارێ ئەم جارێ یەکێک یاریزانێکە گۆڵێکەکە وەکو پاڵپشتێک وایە بۆی هێز و توانایەکی زیاتری هاتێ کاک جەعفەر وتی وەرە بۆی بەسە گۆڵەکە کرد وەرە دانیشە یەکێک بوو لە یاریانەی کە توانم بڵێم وەکو یاریکردن خۆش نەبوو بەڵام یادگاریەکەی ئەو بوو کە بوومە هۆی ئەوەی کە سێ خاڵەکە بەدەست بێنین و ئەو یاریە قورسە لە سلێمانی بەرینەوە و هەنگاوێک بێ بۆ ئەوەی کە بەرەو نازناوەکە بڕۆین ئەمە لە یانەی ئاشتیە ئینجا لەگەڵ سیروانی نوێ ئەوانەی سیروانی نوێ یانی یادگاری زۆر زۆر خۆشە چونکە یاری یاری لەناو یاریگای شەعبا تەلەبەی تیایە لەناو یاریگای قۆجەیە لەگەڵ قۆجەیە یاریمان کردووە حتا یەکێکی تر لە یادگاریە زۆر زۆر خۆشەکان لە دوای ڕوخانی ڕژێمی بەعس ساڵی 2003 ئەوە بوو زوربەی زۆری یانەکانی بەغا ڕوویان کردە ئێرە بۆ دروستکردنی پەیوەندی و بۆ گەڕان چونکە بەهۆی قەسف و بەهۆی شەڕەوە یانەکان هەموویان دابڕاون لە یاریکردن ئیتر لێرەش برادەرانی خۆمان لێرە لە ئیتیحاد هەڵبژاردەیەکیان دروست کرد کە دوو یاریمان کرد هەڵبژاردەکە سوپاس بەخوا هەردووکی منی تیاوە لەگەڵ یانەی کاظمیە یەکەم جار هاتن بۆ ئێرە ئینجا یانەی زەوراش جا ئەوەی یانەی زەورا ئەگەر ینی ینی من ڕسمم هەیە یانی قەناعەت کە خۆشم کە ئێستا ئەبینم بە یانەی سلێمانیشەوە کە لە خولی عێراق بەشداری کرد و بە یانەی نەورۆزیشەوە هیچ یاریگایەکم نەبینیوە ئەوەندە پڕ پڕ بێتەوە چونکە ئەو کاتە هەڵبژاردەی سلێمانی لەگەڵ یانەی زەورایە پەیوەندی نەبوو لەگەڵ یانەکانە ئەو کاتێک کە وتیان یانەی زەورایە بۆ ئێرە شتێکی زۆر زۆر جوان بوو یەکێک بوو لە شتێکی یاریە جیاواز بوو. زۆر زۆر جیاواز بوو یاریەکمان کرد لەگەڵ ئەوانە کە هەڵبژاردەکەیان بینی وردە وردە یاریەکە لەگەڵ تیپە گەورەکانی عێراقا و بەرەو ئێرە ئێن و ئەیانەوێ کەمپی ڕاهێنان کەن و وردە وردە دەست کەنەوە بە یاری ئەوە بوو یانەکانیش دەستیان پێکرد یانی سیروانی نوێ لەگەڵ قوەت جوو یاریمان کرد نور سەبری و هەوار و قوسەی مونیر و عەلی ڕحێم و هەموو یانی تیا بوو یاریکی زۆر زۆر بەهێزمان کرد دوو بە دوو بووین لەو یاریەشا ئەوە یەکێک بوو لە یاریە زۆر زۆر خۆشەکان کە لەبیر ناچێتەوە ئینجا دواتر یانی ئەتوانم بڵێم یانەی سیروان لە لە یاریەکانی جامە غەیری ئەوە من یانی ئەتوانم بڵێم هەمیشە یاریە بەهێزەکانمان لەگەڵ یانەی دهۆکا بووە یانی یانەی دهۆک ئێمە زۆر زۆر یاریەکی پڕتام و چێژمانە کرد بەیەکەوە لەبەرەوە یانی ئەتوانم بڵێم هەموو یاریەکانی سیروان بەڕاستی بە کێبڕکێوە زۆر زۆر تام و چێژی دکتۆر جیاوازیانە بووە. با من باسی شتێک بکەم مەوزوعی سەیتەرەکەی کەرکوک چی بوو ئەگەر باسێکی ئەوەمان بۆ بکەی؟ وەڵاهی سەیتەرەی کەرکوک یانی یەکێک بوو لە یادگاریە ئا ئەڵێ خۆشەکانیش خۆشەکانیش و ناخۆشیش وەکو خۆش ئەوەیە کە بوو بە یادگاریەک و ڕۆژێکی تایبەت و جیاواز بوو لە لە نیوەی کۆتایی جامی کوردستانە یاریەکان هاتوچوون بوون لێرە لە سلێمانی لە دهۆکمان بردەوە دوو بە یەک گۆڵێک گۆڵێکم کرد یەکێک لە گۆڵەکان من تۆمارم کرد کە چوینەوە بۆ ئەوێ ئەها یەکەم پاڵەوانێتی جامە دوو ڕۆژ وابزانم دوو ڕۆژ یان سێ ڕۆژ پێشەوە ڕۆشتین سێ ڕۆژ پێشەوە ڕۆشتین وتیان ئەڕۆین ئیسراحەتەکەین تەمرینی چاکی بۆ کەین گەشتێکەکەین بۆ شوێنە گەشتیارەکانی ئەوێشا و ئەها وەکو جەو گۆڕینێک بۆیە ینی زۆر دڵنیا بووین کە سەرەکەین بۆ یاری کۆتایی یاری کۆتاییش ئەکەین و ینی ها ئەو جیلەی کە هەبوو ینی لە سیروانە زۆر زۆر تایبەت بوو ڕدوو ئەوە بوو دوو ڕۆژ کە چوین یاریەکەمان کرد یاریەکە تقریبا زۆر قورس بوو یەک بە یەک یاریەکەمان تەواو کرد ئێمە سەرکەوتین لێرە دوو بە یەک لێ یەک بە یەک ئێمە سەرکەوتین قەرار وابوو یاریەکە بەرینەوە لەوێ لە ئوتێل بمێنینەوە ئیتر بەیانی بە ئیسراحەتی خۆمان بکەوینە ڕێ. نەک بە شەوە وە دەزانی عادەتەن یاریەکان سەعات شەش و حەوت تەواو بێ ئیتر تۆ بێ بە تاریکی لەو ڕێگە دوور و درێژەوە بەو هیلاکیەوە بێیتەوە بەرەو شاری سلێمانی کە مەسەن سەعات دوانزە بۆ نۆ یان یەک ئەگەڕایتە ماڵەوە ئەو وەعدەیان پێیا بووین کە یاریەکە بەرینەوە بچینەوە بۆ ئوتێل بە ئیسراحەت شەو لە دهۆک بین بخە بگەڕێین پیاسە بکەین شتێک بکەین چونکە ڕۆژی پێش یاری ئەو حڕیەتەو نییە ئەبەستراویتەتەوە کاتی دیاری کراوە هەیە ئیسراحەت هەیە بڕۆ بخەوە بەیانی یاری تێمانە یاریەکە وای لێ هات و بە حساب وا ئەچینە ماڵە سەیەکەین پاسەکە لایە کاکە بۆ کوێ ڕۆم قەرارە بچینەوە تر خوا عەفوی کا مامۆستا نەجاتی ڕاهێنەرمان وتی کاکە گیان ئەوە ئێوە نازان ڕۆحی شاد بێ یاڕەبی وتی ئێوە نازان من ئەزانم خۆی خەڵکی کەرکوک بوو وتی وەعدیان نا وتیانە ئەو پاسە لەبەردەم ئوتێلە ئەسوتێنن ئەبێ بڕۆینەوە من خەمی گیانی ئێوەمە وایان وتوە مامۆستا گیان بۆ خاتری خوا وەقار کورە کێت خۆ شاری بێ حاکم نیە و کێ توانێ پاس بسوێتێ وتی نە بەخوا من سەلامەتی ئێوە و گیانی ئێوە ناگۆڕمەوە بە هەموو دنیا با بڕۆینەوە کاکە مامۆستا درەنگە فریا ناکەوین مانوین هیلاکین. ئەو کاتەش مەسەلەن جەیشی ئەمریکی یانی ڕاستەوخۆ پەیوەندی بە سەیتەرەکانی حکوومەتی عێراقەوە بۆ حکوومەتی کوردینە کەرکووکیش دوولایەنە بوو وتمان فریا ناکەوین کاکە گیان هاتینەوە سەیتەرەی کەرکووک داخراوە ئێمە بۆ خۆمان لەو دیەوە دانیشتین سەعات لە دوانزەی شەوەوە وتیان چواری بەیانی جا سەیتەرا کرێتەوە مامۆستا چی بکەین بۆ خاتری خوا تۆ بۆ ئێمە تفەنێکت پێمان نا. تفەن ئیتر ئەوەی کە لە پاسەکەیا دانیشت لەناو پاسەکەیا دانیشت و ناو پاس گەرمە ناو پاس پەنجەرە و شتی داخرابێ لەبەر مێشوولە لە سەیتەرەی تر خۆ دەزانین سەیتەرەکان عادەتەن دوورن لە شارەوە تا ڕادەیەک بەزمی ناخۆشی هەیە ئیتر وەڵا مەجموعەیەک جانتای برد و بە جلەکانیەوە چووە دەرەوە و لەسەر قیرەکە فانێلەی ڕاخست و لەسەر جانتاکەی پاڵ کەوت و ئیتر هەر نەزانم دوان قسەیانە کرد بێ ئەڕ وەڵا ئەوە شتێ ڕۆژ بێ کوڕە کاکە بۆ خاتری خوا هیچی لێ نییە وتی نە بەخوا شتێکم بینی ڕایکرد کاکە هیچ نییە وەڵا مەترسن یەکێکی تر وەرجی ئەوی تر ئەڕ وەڵا من شتێکی تریشم بینی ئیتر یان سەگێ بینی لە پڕێکا ڕاکرد یان وابزانم پشیلە بوو یان مشک بوو یانی شتی ئەوە لەو بابەتانە کاکە گیان یەکێک لە شێرە سەر ڕایکردەوە سەراڵی کاکە وەڵا هەزار ڕەحمە لە گەرماگینە من تاقەتی ئەم قەلەقە ئەم قەلەقەم نییە لێرەیە ئیترەوە وەکو وەکو ئەوەی کە یاریزانەکان هەمووی بێزار بووین هەمووی بێتاقەت بوون کەسی ڕازی نەبوو لەو قەرارە ئەمە حاڵە ئێمەی تیاین ئێستا ئەبێ لەسەر لێرە سەعات دوانزە تا سەعات چوار وتیان تقریبا لەگەڵ نوێژی بەیانیا چوار چوار و نیو وتیان سەیتەرا کرێتەوە ئیتر ئێمە بەرەبەیان گەشتینەوە یانی یادگاریەک بوو لە بیر ناچێتەوە بارودۆخەکەی زۆر تایبەت بوو. لە شەقڵاوە و دوکانەوە بێنەوە؟ ئێمە نەمانزانی ئەوان ئەیانوت هەر فریا کەوین دەیانوت فریا کەوین هاتین ئەوە بوو لێیان داخستبووین مامۆستا ئەیوت چونکە عیلاقەشیان مەسەلەن جەماعەتێکی حکومەتی عێراقیشی تیا بوو یانوت کاکە قسەیان لەگەڵ ئەکەین ئێمە وەفدین ڕێگەمایان ئەیەن وانە واللە لەگەڵ ئەمریکیەکان وتیان مەنع تەجەولە ئەسڵەن لە دوای یانزەوە هاتوچۆنی هەر سەیارەیەکیش بینی فیشەکیشی پێوانەین هەرچەنە فیشەکیشمان پێوەنرا ڕۆژێ لە ڕۆژان لەو ڕێگەیە هاتینەوە لە یاری لە خولی لە خولی عێراقی بوو وابزانم کە گەڕاینەوە هەندێ جار سەیتەرەکان بۆ منە کە ئەیانوت مەسەلەن عبوە ناسفە شتێک هەیە ئەوانە لە ڕێگەکە دایاننا تقریبا ڕیزی ڕێگەکە قەرەباڵقە بوو ئەمریکیەکان لە دووری تقریبا ئەتوانم بڵێم 500 مەتر 600 مەتر بەینی خۆیان و خەڵکیان هێشتەوە بۆی تر بزانن کۆنتڕۆلی بکەن یان نا پاسەکەی ئێمە تقریبا ئیشارەتەکەی نەبینی هەر ڕۆشت هەر ڕۆشتیان کاک ماجد بۆ خاتری باوان یەک فیشەکیان نا بە سەقفی سیارەکەمان منشا گەورەکان یەک فیشەکیان پێوەنا بۆ خاتری خوا کاک ماجد تۆ مەتەمان بێمانی بەکوشت وتی کاکە من چوزانم هیچ ئیشارەت هەیە نیە بۆ چین لێ وەستاین دیسان لەویاش تەقریبەن ترساین ئەوە ڕاست بڵێ چونکە ئەمە ئەمریکیەکان عەرەب نییە بتوانی قسەی لەگەڵا بکەی کوردی خۆمان نییە بتوانی مناقەشەیەکی لەگەڵا بکەی ئەمریکییە کە وتی نا نا لەویاش وابزانم تەقریبەن دوو سەعاتێک لەناو ئەو ڕێگای وەستاین تاوەکو زرمەکەی ژیاوە تەقانیانەوە وتیان عبوە ناسفێک هەیە قومبەلێکە حازر کراوە بزانی بۆ بۆ ڕەتڵێ حازر کرابوو بۆ شتێ حازر کرابوو ئەویشیان تەقانەوە دیسان ئەویش درەنگ ڕۆشتن ئەو کاتە هاتوچوی یاریەکانی بەغا قورس بوو بەڕاستی هەتا لە ناو بەغاشە ینی ئەو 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 ترسە هەبوو ئەو ئەو حڕیەتەی ئێستا نەبوو کە ئەتوانم بڵێم لە ئێستا ئەمنیەت باشترە ئێستا ئەو کات ئەمنیەت زۆر خراپ زۆر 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 باشە ئەو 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 ڕۆحەتی کە ئێستا مەسەلەن یاریزان پێ ئەچێتە بە بەغا بە ڕۆحەتی ئەوە یاریەکە کە یاریکا کاساس و اتحادی عراقی بیبین و مدربەکان بیبین و پەلکێشی کەن بۆ یانە گەورەکان بەڵام ئەو کاتەی ئێمە نا وەڵا خوا خوامان و بچین یاریەکە تەواو کەین و بینەوە یعنی ئەوەندە شتەکە ناڕەحەت بوو بەڕاستی. خۆشیان خۆ خۆیان بوو بێنە کوردستان و نەڕۆنەوە بۆ بەغا. یعنی زۆربەی زۆری یانەکان حتا یەکێک لە ساڵەکان وابزانم نادی جەیش بوو. دوو نادی تر بوون بەخوا بیرم نایە سێ بۆ چوار نادی بەشداری خولی کوردستانیان کرد لەبەرەوەی خولەکەی ئەویان بەدڵ نەبوو لێرە لە سلێمانی بەشداریان کرد کێبڕکێیەکی زۆر بەهێزیش بوو تیانەی چینە ناو خولی کوردستانەکەی ئێرە ئەوەی کە مەسەن ئایدی زۆنی ئێرە بوو بەشداریان کرد و پاڵەوانەتێکی خۆشیش بوو یانی کێبڕکێکی زۆر زۆر بەهێزیش کرا لەبەرەوە ئەو سەفەرانە بەڕاستی ئایادگاری خۆشی تایە بەڵام لە کاتی حازرەکەیا کە تیای زۆر ناخۆشە زۆر ناخۆش لە کاتی بەڵام هەستیا زۆر دواتری ئەبێ ناخۆش. بە یادگاریەک و ئێستا مەسەن لەگەڵ برادەران دانیشتین ئەڵێ بیرتە لە سەیتەرەکە دانیشتین تا بەیانی یەکێک مێشولەیەک کوشت یەکێک یەکێک دانیشتین دوان سەریان گرت بەیەکە ئەم خەوینە ئەها و زۆر زۆر وەکو یانی شتێکی ئیستەش زۆر نەبوو خۆش بوو. مۆبایلێکی مواسەفاتی پێ بێ ئایفۆن سیانزەیەکی بێ یان نا هینێکی بەخوا پێ ئەو بێت پەڕەکەی خەریک فەیسبووک و مۆبایل ئەو شتانە ئەگەر بێ کاتی بیر پێ بەڕێوە ئەگەر بەرن. بیرم بێ ئەو ئەو کاتە بەخوا بزانم نۆکیا ئیتر ئێن هەشت نۆکیا ئێن هەشت وابزانم ئیتر ئەوە باشترین مۆبایلەکان بوو یاخود مۆبایلەکەی ئیتر نازانم بەخوا هەر کەس مۆبایلی پێ بوو هەر مۆبایلی بوو لۆرد بوو ئارە یان وەڵا کوڕی حەمە قەدۆی موز بوو وەڵا خۆش بوو ئەو شتانە دکتۆر بەڕاستی ئەی زۆر خۆش بوو. ڕووداوێکی ناخۆش ڕوویا یەک سەعات پێش لە یاری جامی کوردستانا بوو یەک سەعات پێش یاری کۆتایی بەڕاستی بەگەدان کۆچی دوایی کرد. یەعنی ئێمە باسێکی ئەو کاتەمان لە بۆ دوای بکەی. ئەوەی یاری دهۆک هاتینەوە و ئەو ڕێگەیە و ئەو سەفەرە و هەموو شتێکمان لەبیر کرد ئیتر تۆ چاوەڕێی ئیتیحاد دەکەی بەرواری یاری کۆتاییت بۆ دانێ بەرواری یاری کۆتاییش دانرا بیرمە لە هاوینا بوو یاریەکەیان خستە سەعات شەشی ئێوارە تەقریبەن شەش تا هەشت وتیان لەبەرئەوەی یەکەم جامە یەکەم یاری جامی کوردستانە یانی کۆتایی یاری کۆتایی بێت با لە هەولێر بێت لە هەولێری پایتەخت بێت سیروانی نوێ لەگەڵ هەولێرە. ئیتر ئێمە خۆت ئەزانی ڕۆژێ پێشەوە ڕۆشتین و زۆر ئەعتیادی تەمرینمان کرد ڕۆژێ پێشەوە بۆ بەرەبەیانەکەی ئیتر ئەو بۆ بەیانەکەی چوین بۆ نان خواردن نیوەڕۆ سەیرەکەین مامۆسامان لەگەڵ نییە ینی پێمانوت مامۆستا نەجات خوا عەفوی کە هاتینەوە ئەتیادی وتیان مامۆسا ئیشێکی هەیە چونکە خزم و کەسوکاری هەبوو لەوەی خۆی خەڵ لە کەرکک دانیشت یانوت میوانێکی هەیە و خزمێکی و زۆر ئاسایی بوو هاتینەوە ئەتیادی بۆ ئوتێل دانیشتین لە ئوتێلا و تاوەکو کاتی یاریە کاتی یاری هاو تیپ کۆ بووە بە پازە ڕۆین هێشتا مامۆستا نەجاتی تیا نییە یعنی ئەوەی کە ئاگای لێ نەبوو هەر بە ئاگای لێ نەبووی ڕۆشت بەڵام دوانسیانێک ئاگایان لێ بوو ئەو دوانسانەی کە ئاگایان لێ بوو بارودۆخی تەندروستی مامۆستا خوا عەفوی کە یاڕەبی جێگەی بەهەشت بێ بارودۆخی تێک چوو کە بارودۆخی تێک چوو یەکێک لە مەمەڕەکانە ڕۆشتوو بەڕێوە بینی بووی وتی بۆ مامۆستا بۆ کوێ بن وتیان مامۆستا وەزعی خراپە ئەیبەین بۆ خەستخانە بردیان بۆ خەستخانە خەستخانە وەفاتی کرد ڕۆحی خوا شاد لێی بێ خۆش بێ یاخوا. یاڕەبی ئێمە چوینە ناو یاریگاوە کەس پێی نەوتین وەفاتی کردوە بەڵام لە ناو یاریەکە ئەوەی کە زۆر زۆر ناخۆش بوو ئێمە یانی تەقریبەن لە چارەکێک بۆ 20 دەقە بوو بە سێ و یەک یاریەکە ئەنجامەکە زۆر سەرنج ڕاکێش بوو ئێمە زۆر زۆر باش بووین هەولێریش زۆر زۆر بەقوەت بوو یانی ئەو کاتە کە ئەڵێی تۆ ئەڵێ هەولێری ڕافت بەدرەدین و سەڵاحەدین سیامەند و بەڵێ مەجموعەیەک یاریزانی شتیان زۆر شەبی بوو. زۆر یانی مەجموعەیەک یاریزانی زۆر زۆر چاکی تیا بوو یانی مونافەسەیەکی زۆر بەهێزمانە کرد بەڵام ئەوەی کە زۆر زۆر خراپ بوو لە یاریەکە ئەوە ئەو کەس ئەو کەسانە بوون کە بینیبوویان مامۆستا یانی ڕۆیشتووە بەرەو خەستخانە و یانی ئێمە هاتینەوە بۆ یەک یانی کە چوین بۆ مەلعەب و تەشکیلە دانرا هەر یانی چەندین جار وتمان کوا مامۆستا وتیان مامۆستا میوانی هەیە ئێستێت و خەمتان نەبێت و ئێوە بڕۆن یاری خۆتان بکەن بەڵام سیان چوارێک بینیبوویان ئەوانەی کە لە مەمەڕەکە بوون یەکێکیان هین بوو حەمە بوو پێیان وت حەمە قەرە هەر کەرکوکی بوو لەگەڵمانە ئەو بینی بوو یاری کرد یەکێک بوو لە یاریزانە زۆر خراپەکان گۆڵپارێزەکەمان بینیبوو یەکێک بوو لە یاریزانان یانی ئەتوانم بڵێم بارودۆخی دەروونیان زۆر زۆر خراپ تێکچووبوو کە ئەیانزانی پێیان وتبوون هیچ بە یاریزانەکان مەڵێن و بە هەرچ نەوعێک بێت جێم یەکەممان تەواو کرد سێ و یەک هاتینە دەرەوە لە بەینی شەوتەکانە من لە کاتی یاریەکە من خۆم ڕافد بەدرەدین لای ڕاستەوە یاری کرد من لای چەپەوە یاریمە کرد دەنێن کە تۆپەکە چووە دەرەوە هاتەوە هاتەوە بەلام وتی کاپتن خۆتان خۆش بن گوێی مەیەنێ لای من وایە زیاتر ورە مەڕوخێنێ بۆ یاریەکە یانی خۆتان خۆش بن یارەکە دۆڕان تەواو بەتەمای یاریەکەمە من هەر گوێشم نایەبێ یانی هەر یاریم کردوانە بەڵام چوین یاریەکە ئیسراحەتمان کردو هاتینەوە سەیرەکەین یەکێک لە باشترین حەکەمەکانی عێراقیان هێنا بۆ عەلا عەبدولقادر کە ئێستا سەرپەرشتیاری لجنەی حوکامەوانەیە لە ینی ئەندامێکی زۆر گەورەی لجنەی حوکامی عێراقە ئەویان بانگ کرد وتیان کاپتن مدەربەکان ئەمری خوای کردووە لەناو تایمی یان پێش ئەوەی تایمی دووەم دەست پێ بکات خولەکێک بۆ گیانی پاکی مامۆستا وەستین و ئەنجا یاریەکە تەواوکەین یانی ئەوان زۆر بە جدیان بۆ کارەکە تەواوکەین کاکە هەر ئەوەنە وایان وت یاریزانی سیروان ئێمە چەندین ساڵە لەگەڵەوە وەکو مناڵێکی خۆی وەکو کوڕێکی خۆی مامەڵەمان لەگەڵاکە یاریزان بەڕاستی دەستمان کرد بە گریان زۆر بێتاقەت بووین ئەوانەیان وت میوانمان بانگ کردووە مامە ڕاستی مەکە تێک نەچێ وتیان کاکە بۆ خاتری خوا ئەمانە وەکو کوا بێ باوکیان وەفاتی کردوێ این چۆن نتوانن چۆن داوایان لێکەن یاری بکەن شتێکی زۆر زۆر ئیتر کە ئەو تەئجیلی یاریە کرا هەر نەکرایەوە یانی نە ئێمە ئامادە بووین یانی بەڕاستی بەرپرسان ئێمە کو یاریزانەکان ئاگادار نین نە بەرپرسانی یانەی ئێمە لە چۆنیەتی بەڕێوەبردنی یاریەکە و نە برادەرانی یانەی هەولێریش ڕازی بوونەوە لە چۆنیەتی تەواوکردنی ئەو یارییە و کۆتایی پێهێنانی یاریەکە و مەراسیمی یاریەکەش ئەوە یەکێک بوو لە یادگاریە زۆر زۆر یەکەمین جامی کوردستان یەکەمین جامی کوردستان یاری کۆتایی یەک گێم یاری کرا و یەک گێم یاری کرا کۆتایەکەی نەکرا و یەکێک بوو لە یاریە زۆر زۆر بەهێزەکانیش چونکە هەردووکمان ئەتوانم بڵێم لە لوتکەیا بووین ئەو کاتەیشی کە یعنی هەچ یاریەکی ودی یا یاریەکی ڕەسمیمان لەگەڵ هەولێرا بکردایە لە وەک بڵێم ئەو کاتە سیروانی نوێ زۆر زۆر بەهێز بوو لە لوتکەی یاریکردنمانا بەرامبەر دهۆک و هەولێر بەقوەترین یاری و بەهێزترین یاری و پڕتام و چێژترین یاریشمان ئەکرد ئیتر وەک وەکو جەنابت ئەڵێی یاریەکە نەکرا و یەکێک بوو لەو یادگارانەی کە ئەتوانم بڵێم چونکە حاڵەتەکەی خۆمان بینیمان لە بەرچاوی خۆمان و لە ناو ساحەکەیا یاریزانەکان هاتن سەرەخۆشیان لێکردین و دواتر لەگەڵ تەرمەکەیا هاتینەوە بۆ کەرکوک و دواتر بەیانەکەی یەکسەر یانی تا هەم ڕۆژەکە تەواو بوو ئێمە هەموومان لە لە پرسەکەیا بووین و یانی شتێکی بەڕاستی زۆر زۆر ناخۆش بوو خەفەتبار بوو یەکێکی تریش هەر لە هەمان کاتا گەڕاین لە ڕێگەیا ئەگەڕاینەوە خۆمان من من بە تایبەتی زۆر زۆر بێتاقەت بووم گەڕامەوە کوڕەکەی کارزان داود کە ئەویش یەکێک بوو لە یاریزانە زۆر زۆر باشەکان تەلەفۆنیان بۆ کردبوو پورزامە هاتە لامەوە وتی ئەزانی نەنکیشمان ئەمری خوای کردووە ئەویش یەکێکی تر بوو لە خەبەرە زۆر ناخۆشەکان نەنکیش لەوێ نەبووم یانی ئەویش یان لە سەفەر بووم نەنکم وەفاتی کرد ئەویش دیسان وەکو خەبەرێکی زۆر زۆر ها تووشی شۆکێکی تر بووینەوە بەڕاستی یانی ئەو ماوەیە بە تەعزیە زۆر شتێکی ناخۆش بوو بەڕاستی بەڵام ئیتر سپاس بۆ خوای گەورە توانم بڵێم دواتر یانەی سیروانی نوێ توانیمان هەر یانی لە بەشداری کردنەکانی ترمانە یانی هەر بۆ بەرز ڕاگرتنی ناوی مامۆستا و ئەو تیپێک کە دروستی کردبوو چونکە ئەتوانم بڵێم تیمێکی دروست کرد لە ڕێگەی مامۆستاوە مامۆستا نەجات خوا ئەفریکا سەرکەوتین بۆ خولی نایابی عراقی لە ژێر سەرپەرشتی ئەوە تەنها دوو یاری یەکسان بووین یاریەک لەگەڵ برایەتە لە خولی پلەیەکی عراق یاریەک لەگەڵ برایەتە عفو یاریەک لەگەڵ ئاسۆیا لە یاریگای شەقلاوە یاریەکیش وابزانم لەگەڵ برایەتیا بوو لە سلێمانی ئەم دوو یاریەمان تەعادول کرد هەموو یاریەکانمان بردەوە ڕاستەوخۆ سەرکەوتین بۆ خولی نایاب خولی نایاب ئەو کاتە بە پێی سنوورەکان بوو سنووری مەسەلەن باکوور بوو ناوەڕاست بوو چەند مەجموعەیەک بوو ئیتر تیپی تیا سەرەکەوت بەڵام تام و چێژێکی جیاوازی هەبوو. دکتۆری لە سەرجەم ئەو ڕاهێنەرانەی کەوا تۆ لەژێر دەستیانە یاریت کردووە پێت وایە سوودت لە کامیان وەرگرتووە و بۆتە هۆکارێک بۆ بەرەوپێشچوونی ئاستی تۆ کە گەش تەتویری بە ئاستی تۆ داوە؟ خۆی بەڕاستی ئەوە ئەوە پیشەی هەموو یاریزانێکە کاتێک کە یاریزانێک چەند ڕاهێنەرێک ئەبینێت گرنگە بەلایەوە هەستی پێ بکا بەڵام هەستی پێ ناکا کاتی یاریکردن هەستی پێ ناکەی یعنی هەست بەوە ناکەی تۆ لەگەڵ چەند عەقڵێکی جیاوازایت پێویستە شتیان لێوە فێربی پێویستە شتیان لێوە فێربی بۆ ئەوەی کۆی کەیتەوە ئەگەر لە حەز و ئارەزووتا بێت لە داهاتووە بتوانی کاری ڕاهێنەرایەتی بکەیت. بەڕێز کاک جەعفەر ئەتوانم بڵێم یەکێک بوو لەوانەی کە هەتا یانی لە ئسلوب و لە شێواز و مامەڵەکردن و پێگەیاندنی خۆمەوە ئیسفادەیەکی زۆر زۆرم لێ کرد چۆن مامەڵە لەگەڵ یاریزانێکی گەنجا بکەم چونکە چەندین یاریزانی تری گەنج کە لە ژێر دەستی خۆما بوون زۆر زۆر پەلیانە کرد یانی هەمیشە خۆی بینێت خۆی بینمە هەموو جارێکیش پێڵم حەمکە دیار عەلی دیار عەلی حەمکە لە سیروان مەوزوعەکەم پەڕان بەس هەر ئەگەڕێمەوە بۆ لای مەبەستم ئەوەیە کە چۆن سوود لە کاک جەعفەر وەرگری لە لایەنی مامەڵەکردن لەگەڵ یاریزان و لەگەڵ چۆنێتی بەڕێوەبردنی وەرزێکی حەمکە یاریزانێکی زۆر زۆر باش بوو لە لای من لە لاوانە بەڵام ئەو پارەی کە معاشی وەریەگرت لە سیروان کەمتر بوو لەو پارەی کە لە یانەیەکی ترەوە داوا کرابوو سوور بوو لەسەر ئەوەی ئەڕۆم وتم وەرە کۆتا قسەت لەگەڵا ئەکەم وتم حەمکە کۆتا قسەت لەگەڵا ئەکەم وتم تۆ ئەتەوێ ڕۆژێ لە ڕۆژان پارە بە دوای تۆ بکەوێت و یانەکان بە دواو کەون یان ئەتەوێ کۆتایی بە یاری کردنت بێنیت و ئەم چەند ساڵە تۆزێ پارە وەرگریت و تۆ تەواو تەواو دیار نەمێنی وتی نا ئەوی تریان وێ وتم لەگەڵ من سەبر بگرە بزانە بۆندی زیاتر و زیاتر و زیاترە بۆ نایە تا لە داهاتوە وتم پەلە مەکە یاریزان لە گەنجیە پەلەی کرد شوێنی گۆڕی وەکو گەورە نییە ئەزموونی هەبێت و بزانێت چۆن مامەڵە کات و بزانێت تەقەبولی شێوازی گۆڕینی یاریکە و شێوازی گۆرینی ڕەفیقەکانی و شێوازی یاریکردنی تیپەکەی بگۆڕێ تۆ غەریبی دەچیتە ئەوێ لەوانچێ سەرکەوتوو نەبیت کەش و هەوا گونجاو نییە لەوە ناچێ سەرکەوتوو بی وتم ئەوەی کە لە ئێستا هەتە لە لای ئێمە لەگەڵ ئەم کۆمەڵە ڕەفیقایە وردە وردە تۆ مستەوات بەرزتر بێتەوە چونکە ئێمە لە یەکتری تێگەیشتوون چەند ساڵانێکە بەیەکوین وردە وردە ئیتر ئەوە یەکێک بوو لەو حاڵەتانەی کە مەسەلەن شێوازی مامەڵەکردن کاک جەعفەر دەورێکی زۆر زۆر باڵای هەبوو دواتر من کە ڕاهێنەرم گۆڕی مامۆستا نەجات بە هەمان شێوە کەسێکی زۆر زۆر پەروەردەیی بوو یعنی لەواچێ لە لایەنی تەکتیکی و زانیاری ئینەوە زۆر زۆر بەتوانا نەبوو بێ بەڵام ئەیتوانی ئەم یاریزانانە کۆکاتەوە بە جوانترین شێوە باشترین پاڵەوانێتیشیان پێ بەدەست بێنێ. یانی قەناعەت کە تەمرینمان زۆر قورس نەبوو بەڵام باشترین ئەنجاممان هەبوو. تەمرینمان زۆر زۆر ناڕەحەت نەبوو زۆر ئەوە نەبوو بێزار بی لە تەمرینە نا هەمیشە خۆشترین تەمرینمان هەبوو باشترین ئەنجامیشمان هەبوو لەگەڵ مامۆستا نەجات تا دوای مامۆستا نەجاتیش کاک ڕزگار ڕزگار عەلی بە هەمان شێوە ئەو ڕاهێنەرایەتی یان لەژێر دەستی ئەوە یاریزان بوو باسل مەهدی یەکێک بوو لە ڕاهێنەرەکان کە هێنایان دواتر هادی متەنەش دواتر وەلی کەریم یانی من کۆتا ڕاهێنەر وەلی کەریم و کاک ڕزگار بوون کە ئیتر وازم لە یاریکردن هێنا بەهۆی خوێندنەکەمەوە ئەتوانم بڵێم کۆمەڵێک لەمانە بەڕاستی هەر یەکی و تایبەتمەندێکی خۆی هەیە یانی ئەتوان نامەوێ زوڵم لە کەسێکیان بکەم بڵێم ئەویان زیاتر بەڵام هەر یەکی و تایبەتمەندێکی خۆی هەبوو حتا هەندێک جار لە هادیم تەنەش بیرمە هێشتا گەنج بووم لە هادیم تەنەش کە تەمرینی کرد ئەزموونی زیاتر بوو ئەو یاریزانی منتەخەب عێراق بوو کۆنتر بوو ئەزموونی بوو هەندێک جار بیرم لەوە کردەوە هاتمەوە چیمانە کرد لە ساحە یەکسەر هاتمەوە لە دەفتەرێکا ئەمنووسیەوە ئەوەم لە مێشکا نەبوو کە من ببم بە مدەڕب بەس وەکو زانیاری وەکو شێوازی تەمرین هەندێک بۆ من تەمرینم بەدڵ بوو ئەهاتمە ماڵەوە ئەمنووسی دواتر بیرم لەوە کردەوە کە بۆ نمونە چۆن مامەڵە لەگەڵ ئەم عەقڵیەتی و بیر و بۆچوونی ڕاهێنانانە بکەین وەلی کەریمیش بە هەمان شێوە یەکێک بوو لە یاری ینی لەو ڕاهێنە چونکە یاریزان بوو لەگەڵمانە وەلی کەریم بە حاڵەتێکی کتوپڕ بوو بە ڕاهێنەر لەگەڵمانە وتیان ئەم وەرزەمان بۆ تەواو کە وەکو ڕاهێنەر بارو حکایەتێکی دوور و درێژە چۆن کاپتن وەلی بوو بە ڕاهێنەری من ئەگینا ئەتوانم بڵێم سوودی تەواوەتی من تەواوکردنی زانیاریەکان و ئیشکردنی من لەگەڵ ئەو کۆمەڵە زانیاریە ئەتوانم بڵێم خوێندنی ماستەرەکەم و وەرگرتنی زانستی ڕاهێنان ئینجا من خۆشم چەند خولێکی تریشم بینیوە کاک سیداد یانی هەر لە خولی بەهێزکردنی تواناکانی ڕاهێنەرایەتیەوە تاوەکو ئەو خولانەی کە بە فەرمی ئەیان بینی لە خولی سی لە خولی بی لە خولی ئەی یانی من ئەگەر دانەبڕامایە لە یانە لەوانچێ حەزیشم کردایە پڕۆکەش ببینم بەڵام لەبەرئەوەی دابڕاوم لە یانەکان و ژیانی خۆم یەکلایی کردۆتەوە بۆ زانکۆی سلێمانی. دکتۆر گیان با ئەوە بپرسم چۆن بوو بڕیارت دا بێیتە نێو کاری ڕاهێنەرایەتیەوە و دەست بە کاری ڕاهێنان بکەیت؟ وەڵاهی ئەوە ئەویش دیسان چیرۆکەکەی زۆر جیاواز و سەرنجڕاکێشە من بەڕاستی حەزمە کرد یاری کەم چونکە گەر بێیت بیری لێ بکەیتەوە ئێستا یاریزانمان هەیە 34 35 ساڵت عەقڵێت و تەکنەلۆجیا و بوونی زانیاری گۆڕانکاری بەسەرا هاو کە تۆ چۆن بتوانی پارێزگاری لە جەستەی خۆ بکەیت یانی چۆن بتوانی پارێزگاری لە جەستەی خۆ بکەیت بۆ ئەوەی بتوانی ساڵانێکی دوور و درێژتر بمێنیتەوە من کە سەرقاڵی خوێندن بووم لە 2006 بۆ 2008 هێشتا وەکو وتیشم یاریشمە کرد لەگەڵ سیروانیا بەڵام ئیتر هەندێک جار هەبوو ینی ناوی هیچ ڕاهێنەرێک نایەنم بەڵام لەو کاتانە ینی مامەڵەیەکی توانم بڵێم تەندروستیان لەگەڵا نەکردم یانی من ئەڵێم محازەرەی ماستەرم هەیە عادەتەن خوێندنی ماستەر تۆ ناتوانانی ینی ئیجازەی تیا نیە ئیجازەی تیا نیە چەند چەند سەعاتێکی دیاری کراوە بێ تەواوێکی بەڵام من لەگەڵ دکتۆرەکەمان ڕێککەوتم وت ئەم پێنجشەمەیە با من نێم پێنجشەمەی داهاتوویە ئێمەش یاریەکانمان جمعان بوو زیاتر لە سیروانێ پێنجشەممان ڕاهێنەرێکمان ئەیوت ئیلا ئەبێ ئەوەی ڕۆژی یاری نێت ئەفو ڕۆژی پێش یاری نەیە بۆ ڕاهێنان من نامەوێ بێتە پێکاتەوە ئێ من لەولاشەوە ینی داهاتووی من لەسەر زیاتر یاریکردنەکە نەبوو بەڕاستی یاریکردن حەز و ئارەزوو خوێن چکە نەبوو نەبوو بە پیشە ئێستا مەسەرەن بۆ بە پیشە یاریزانێک مەسەن 40 ملیۆن وەرەگرە 50 ملیۆن وەرەگرە ئەو پیشەیە توانێت تەواوی تەئتیت ژیانی خۆی تەرخان کە بۆی بەڵام من نەبوو ئا عەقدمان هەبوو ئاما ئاشێکی چاکیشمان هەبوو بەڵام ئەبوایە هاوسەنگیەکیان بۆ دانامایە سەیرەکەم وردە وردە لەوێوە تۆزێک قورسایی بۆ من دروست بوو لە مامەڵەکردنا کە خوێندنەکەشم تەواو کرد هێشتا یاریزانی سیروان بووم ئەو بوو کۆتا وەرز من وتم بەرەو یانەیەکی تر ڕۆم بەڵام یانەی سیروانی نوێ بەڕێز کاک ڕزگار کاک سەردار حەزیان ناکرد بڕۆم بەڕاستی ئەیان و تۆ هەر یاریزانی خۆمانی تو کوڕی خۆمانی ئیستیغنا و ناینێ بڕۆی تۆ تازەوە بووی بە خاوەنی بڕوانامەی ماستەر تۆ داهاتووی ئەم یانەیت ئیتر بەڕاستی بەو شێوازە مامەوە دانیشتم لە ماڵەوە وتم من حەزەکەم بچمە یانەیەکی تر گەنجم جارێ 27 28 ساڵم وتم ئەتوانم یاریکەم بەڵام بەڕاستی بیرێکی فراوانترم کردەوە لەوەی کە من خوا نەخواستە گەر تووشی پێکان نەبێم لەوە ناچێت بتوانم لە زانکۆ دەرس بڵێمەوە یانی بەڕاستی پێکان بەرۆکی یاریزانێک هەموو یاریزانێکە گرێ ئیتر تقریبا تۆزێک بیرەکەم قوڵ کردەوە لەوەی کە دانیشم کە داشنیشتم یەکسەر برادەرانی یانەی سیروانی نوێ لە دەستی کارگێڕی وتیان ببە بە ڕاهێنەری لاوان ئەو کاتە خولی لاوان زۆر زۆر بەهێز بوو بە حوکمی ئەوەی کە لەگەڵ هەموو یاریەکی پێشکەوتوانە خولی لاوانیش ئەکرات ئەتوانم بڵێم ئەرکێکی زۆر زۆر قورس بوو ئە بەو شێوازە یانی من بە چەند بارودۆخێکی دیاریکراو و تایبەتی خۆم وازم لە یاریکردن هێنا و بووم بە ڕاهێنەر. ئەی لەو کاتانەی کەوا ڕاهێنەر بووی چ یاریزانێک دیارێکی وەکو باشترین یاریزان کە تۆ ڕاهێنانت پێکردو و لەگەڵ پلانی تۆیا گونجاوە یاخود هاوکارێکی تۆ بووە وەکو یاریدەرێکی تۆ بۆ لە نێو یاریگا ئیستا لەوانەیە بۆ نمونە زۆر یاریزانی باشە بن لە ڕووی گۆڵ تۆمارکردنەوە لە ڕووی بەرگریکردنەوە لە ڕووینەوە بەڵام یاریزانێک هەبوو بۆ لەو لە پێکاتەکەی تۆیە زۆر هاوکار تۆ بۆ لە جێبەجێکردنی پێکاتەکە یاریەکە و پلانەکانت و وەکو ڕاهێنەری دۆم وابوو یاخود یاریدەرێک وابوو بۆ تۆ. خۆی بەڕاستی لە لاوانە ئەوە کەمتر دەرەکەوێ چونکە لە لاوانە زیاتر تۆ ڕێنمای یاریزانەکەیت و زیاتر قسەی لەگەڵەکەیت و ئەو ئەزموونەی نییە بتوانێت سەرکردایەتی بکات و ینەکانی تۆ هەرچەنە لەگەڵەوەشە ئەتمادمە کردە سەر بۆن منە لە هەموو یاریەک هێرشبەرێکم هەبوو شاڵاو بۆ خەڵکی بازیان بوو یەکێک بوو لە باشترین یاریزانەکان شاڵاو لەگەڵ بێرون و لەگەڵ حەمکە ئەم سیانەم هەبوو لە پێشەوە قەناعەتت هەبێ هەموو یاریەک زەمانمە کرد گۆڵ بکەم بە شێوازێک دیارم ئامادە کردبوو لە لای چەپەوە، بێرینیشم بە شێوازێک ئامادە کردبوو لە لای ڕاستەوە، بە ئاسانی تۆپیان ئەگەیانە لای شاڵاو، شاڵاویش گۆڵکەر بوو. شاڵاو لە سەرەتاوە گۆڵکەر نەبوو. شاڵاو لە لاوە نا، لەوە چێ ئەگەر بمانبینێتەوە لێرەیە، شاڵاو توانای گۆڵکردنی نەبوو، بەڵام مەهارەیەکی چاکی هەبوو، توانای گۆڵکردنی کەم بوو. تەمرینی زۆر زۆرم پێکرد. هانەیە زوربەی کات خۆی تەنیا تەمرینم پێکردووە بەرەو ڕووی گۆڵ، چ بە سەر بێت، چ بە قاچ بێ وانە، زۆر زۆر خەریک بووم لەگەڵیا تا شاڵاو وای لێ هاو بە ئاسانترین شێوە گۆڵێ کرد لە ناو ناوچەی سزایە هەچ کاتە شاڵاو ببینرایە گۆڵی کرد ئەو سیانەم هەبوو بەڕاستی یانی وەکوون ئینجا لەگەڵ ئەوەشا چی ئەو یەک دوو گەنجی ناوەڕاست بەڵام با باسی ئەوان نەکەین زیاتر باسی یاریزانە پێشکەوتوەکان بکەیت بەڕاستی من یەک وەرزم لەگەڵ سیروانە وەکو ڕاهێنەری پێشکەوتوان بوو چونکە چوون بەرەو خوێندن ئیتر ینی نەمتوانی بەردەوام بووم کە هاتیشمەوە 2015 بوو هیچ پەیوەندیەکم بەوانەوە نەمابوو کۆتاییم بە ئینیان هێنابوو زۆربەی زۆری ئەو یاریزانە بە ئەزموون و ئەتوانم بڵێم پیشەگەرانەی کە من بینیم لەگەڵ یانەی نەورۆز و لەگەڵ یانەی پێشمەرگەیا بوو. من ئەتوانم بڵێم بە واتای کەلیمە سێ یاریزانت پێ ئەڵێم بە واتای وشە ئەمانە پیشەگەرن بە واتای وشە. یەکێکیان هەرێم کەلاری یانی ڕێز و سڵاوم هەیە بۆی لێرەوە بەڕاستی نمونەی یاریزانی هەفتەی ڕابردوو لێرە میوان بوو لە شوێنەکەی تۆ دانیشتبوو. نەمبینیوە خۆزگە بەرنامەکەی ببینمەوە. یەکێکە لەو یاریزانانەی کە زۆر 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 عەقڵیەتێکی گەورەی هەبوو لەناو یاریگەیە یانی بەدڵنیاییەوە قسەت لەگەڵ کردایە ئەیتوانی لە شوێنی تۆیە هەمووی ئەوەی کە تۆ تێ لەناو یاریگای تۆ دەنگت ناگا بە یاریزان بەس ئەو دەنگی ئەگا زمانی ئەگا ئیشارەتی هەموو شتێکی ئەگا بە یاریزانەکان کامۆ کامەران بەڕاستی لەو پەڕی لوتکەی پیشەگەریایە یانی هەرچەندە وەختی خۆیشی بەیەکەوە یاریمان کردبوو بەڵام ئەوەندە عەقڵیەتێکی گەورەی هەبوو کە من بووم بە ڕاهێنەری لەو پەڕی لوتکەی پیشەگەریا مامەڵەی ئەکرد لەگەڵ بەندەن هەڵۆ تەهاشم بیر نەچێت بەندەن هەڵۆ زۆر سەرنجڕاکێش بووم بە سیستەمی ژیانی یانی بێ ئەوەی تۆ پێی بڵێی ئەو کاتە بخەوە، ئەوە بخۆ، ئەوە بەیانی ئەو کاتە هەستە ئەوە بکە، پێش تۆ خۆی داینابوو سیستەمی ژیانی خۆی چۆن بەرێ بەڕێوە. کە ئەڵێم پیشەگەر، یاریزان هەر ئەوە نیە لەناو یاریگا یاری کا. یاریزان کۆمەڵێک ئیلتیزاماتی تری یانی هەیە. شێوازی خەو و خۆراک و ئەوانە. ئەوانەی وەکوو چۆنیەتی مامەڵە، تەرتیبات. چۆنیەتی مامەڵەکردن یانی لە لوتکەیا بوون. ئەم سیانە زۆر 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 یانی ئەتوانم بڵێم لە لوتکەی پیشەگەرانەیا بوون. لەگەڵ ئەوەشا ماباقی یاریزانەکانی تریش تەهام هەبوو بەڕاستی ئەتوانم بڵێم چاوم بنوقانایە لەناو ساحەیا تەهام بخستایە ساحەوە ئەیزانی چی بکا ئەیزانی من چیم ئەوێ لەناو ساحەیا بەرگریکاری لای ڕاستیش بوو یانی ئەوە نەبوو بڵێی یاریزانێکی ناوەند بێت و عەقڵی یاریەکە بەڕێوە بەرێت و یان جەناحێک بێت یاخود هێرشبەرێک بێت یاریت پێ کۆتایی بێنێ نەوەڵا بەرگریکارێک لاس بۆ ئەوەی زوڵم لە یاریزانەکانی تریش نەکەین بەڕاستی سلێمانی کۆمەڵێک یاریزانی زۆر زۆر باشە بوو هەتا من ڕۆژێ لە ڕۆژان ساڵی 2010 بوو کردیانم بە ڕاهێنەری هەڵبژاردەی سلێمانی بۆ لاوان بۆ پاڵەوانێتی پارێزگاکانی کوردستان لەناو یاریگای سلێمانی یاری کۆتاییمان لە هەولێر بردەوە بیرمە کۆمەڵێک یاریزانی زۆر زۆر گەنجی بەتوانا کە لە دواترا هەموویان بوون بە یاریزانە باشەکانی یانە پلەیەکەکان چ بە سیروانەوە بێت چ بە پێشمەرگەوە بێت چ بە یانی سلێمانیەوە بێت لە یەکێک لە مقابلەکانە کاک کاوە ئەو کاتە سەرۆکێکی تۆپەی سلێمانی بوو کە بەڵێ کە پێی ئەڵێ کاوە عەرەب یەکێک بوو لە ینی سەرۆکی یەکی تۆپی سلێمانی بوو لقی سلێمانی ئەوەندە تیپەکەی زۆر زۆر بە بەهێز و بە متمانەوە بینی ئەیوت ئەم تیمە ئەگەر بتوانێت نادیەک بیانگرێتە خۆ بەشداری کا یەکەمی کوردستانیش ئەبێ ئەوەندە لە لوتکەی یاریکردن مەبەستم ئەو بوو یاریزانەکانی سلێمانی یاریزانی زۆر زۆر ئەستێرەی زۆر زۆر گەورەی هەبوو ینی دواتر من یەکێک لەو یاریزانانە شیروان کوردستان خۆم گەیاندمە ینی یاریکردنی پیشەگەرانەی خولی پلەیەک یعنی ینی یانە نایابەکانی کوردستان ینی من بیرمە کە هێنامان پێکانی هەبوو بەڵام گەیشتینە چوارگۆشەی زێڕینە چوارگۆشەی زێڕینە پێکانەکەی چاک بۆ ینی ها جەوێکی تری بینی بوو لێرە تەمرینی تری بینی بۆ قوتێکی تر ینی ها تووشی پێکانێک بوو لە چیمەنەکەی یاریگای سلێمانی کە توانم من تۆزێک بەهۆی ینی خوار و خێچی یاریگاکەوە بوو تووشی پێکانێک بوو مەجالمان نا تا چاک بۆ ئەژنۆی چاک بوو دواتر ئەو یاریزانە بوو بە یاریزانێکی پێگەیشتوو. هەر زۆر زۆر یانی ئەویش یەکێک بوو لەو یاریزانانەی کە ئەتوانم بڵێم یەکێک بوو لە یاریزانە زۆر زۆر لەسەرخۆکان زۆر زۆر عاقڵەکان تەنها و تەنها تەرکیزی لەسەر یاریکردن تەرکیزی نە لەسەر سوعبەت بوو نە لەسەر یانی هەندێک شتی تر هەیە کە مەسەلەن نە سەر مۆبایل نە لەسەر یاریکردن و ئەم شتانەی نەبوو نێرگەلە و جگەرە و ئەمانە زۆر نەبوو. زۆر زۆر یانی بەڕاستی یەکێک بوو لەو یاریزانانە بۆیە. بۆ یانی حتا لە یانەی پێشمەرگەش ئەتوانم بڵێم چەند یاریزانێکی دیاریکرا ئەو ساڵەی کە لەگەڵ پێشمەرگە بووم کە ئەوانیش بەڕاستی دەورێکی باڵایان هەبوو لەوەی کە ئەو وەرزە بە باشترین شێوە کۆتایی پێبێنین کە لەتوانم بڵێم لە ڕیزبەندی یانزەی مەینا بووین ساڵی ئەو ساڵەمان بە چوارەم بوو یان بە پێنجەم کۆتایی پێنا بەجترەوە بوو ساڵی داهاتووتر لەگەڵ پێشمەرگە یانی بە هەمان شێوە شتێکی زۆر زۆر ئاسایە ناگونجێیتەوە و کۆتایی بە بۆندەکە هێنیت و وازهێنیتەوە و بۆیە بەڕاستی ئەو ناوانەی کە پێم وتی ناوی زۆر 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 تایبەت بوون بەڕاستی. بۆچی بەردەوام نەبووی لە کاری ڕاهێنان؟ ئەوە خۆی تەنیا بەرنامەیەکی هەیە کاک سیداد یانی بەڕاستی مامەڵەکردن و چۆنێتی هەڵسوکەوت لەگەڵ ڕاهێنەرا و چۆنێتی هەڵسوکەوت و لەگەڵ ژیانی ئێستەی یاریزانەکانا زۆر زۆر قورسە یانی تۆ یارییەکی هەستیار وەرزەکەت پێ کۆتایی پێ یەنی بە باشترین شێوە لەواچێ ببی بە یەکەمی پاڵەوانێتیەکە بەڵام تۆ بێیت یاریزانەکەت سەعات سێ و چوار هێشتا نەخەوتبێ یاری نابەیتەوە نابێت یاری یاریکردن چۆن یانی ئێستا تۆپ تۆپێن زانستێکی سەد لە سەتە یانی بە پێی هەنگاوەکانی نەجوڵێیتەوە تۆ گورزی کوشندەت بەرەکەوێ من خۆم حازر کردبوو ئەو ساڵەی لەگەڵ نەورۆزا بۆیە پاڵەوانەتی بەدەست بێنین بەڵام سەیرەکی عەقڵەتی یاریزانەکان چەنێک نەسیحەتیان ئەکەی چەنێک هاوکاریان ئەکەی چەنێک ڕێنماییان ئەکەی بۆ ئەوەی ژیانی خۆی بگۆڕدرێت لەگەڵ ئەوەشا دەستێکی باڵای هەبێ لە گۆڕینی ئەنجامی یاریەکەیا ئەوە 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 گەورەترین کێشەی من بوو مامەڵەی ناتەندروستی یاریزانەکان و گوێنەدان بە خۆیان بە ژیانی پیشەگەرانەی خۆیان ئەوە یەکێک بوو لەوە لەگەڵ ئەوەشا عەقڵێتی بەدەستهێنانی ئەنجام و چاوەڕێنەکردنی ڕاهێنەر بۆ گەیاندنی زانیارییەکانی بۆ گەیاندنی فەلسەفەکەی ساڵێ دوو ساڵ سێ ساڵ یانی چەندین چەندین یانەمان هەیە لێرە لە کوردستانە جوانترین نمونەن بۆ ئەوەی کە دەرفەتی زێڕین ئەیا بە ڕاهێنەرەکەی ساڵێک و دوو ساڵێک و سێ ساڵ یانی تۆ خۆت ئامادەکەی بە هیچ جۆرێک خۆت ئامادە نەکردووە بۆ بەدەستهێنانی نازناو خێرە لەناو پاڵەوانێتێکا ئەڵێ بۆ یاری ئەدۆرێ تۆ ناتەوێ نازناو بەدەست بێنی هیچت سەرف نەکردووە نە بۆ ڕاهێنەر نە بۆ یاریزان ئەی بۆ لە ناوەڕاستی نەک لە ناوەڕاست بۆچی لە سەرەتای دەستپێکی وەرزەوە مەسەلەن داوای ئەنجامەکەیت و فکرەکە ئاگۆڕیت و شێوازەکە قورسەکەیتەوە لەسەر ڕاهێنەر و لەبەرئەوە ئەتوانم بڵێم بەشێکیشی پەیوەندیکی سەد لە سەتی هەیە بە دەستەی کارگێڕی یانەکانەوە کە ئەتوانم بڵێم یانی هیچ شوێنێکم نەبینیوە پلانێکی دوور و درێژی هەبێت لەگەڵ ڕاهێنەرا و بەرنامەیەکی دوور و درێژ دانێ لەگەڵ ڕاهێنەرا بۆ ئەوەی لەو چەند ساڵەی داهاتووە بەبێ ئەوەی پچڕانن لە بەینیانا دروست بێتەوە بەپێی ئەوەی هەڵوەشانەوەی بۆنتە بێ یاخود دەرکردن بێ یاخود وازهێنان بێ دروست بێتەوە ئەوەش یەکێکی ترە لە کێشە زۆر زۆر پلانت گەورەکان نییە بگەڕێیتەوە بۆ کاری ڕاهێنەران؟ حەتا با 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 ئەوە هەر بە جەنابت بڵێم یانی بەبێ ئەوەی ناوی هیچ یانەیەک بێنم قەناعەت بکە یانە نەما لە سلێمانی و لە دەوروبەری ئەمە بۆ خۆ هەڵبەرزین نییە نەوەڵا ناوی هیچ کەسیشیان ناڵێم بەڵام زوربەی زۆری یانەکان پێیان وتمەوە لە دوای تەواوکردنی یاری یان مەسەلەن کاری ڕاهێنەراتیم لەگەڵ یانەی پێشمەرگە و ئەو ئەزموونەی کە کۆم کردەوە و بینی و مامەڵەی کۆمەڵی یان مەسەلەن زوربەی زۆری یانەکانم بینی بڕیاری کۆتاییمان کە نەگەڕێمەوە بۆ هیچ یەکێک لە یانەکان مامەڵە بکەم تەنها دەرفەتێکی زێڕین دروست بوو لە یەکێک لەگەڵ یانەکانە بۆ خولی نایابی عراقی گۆڕانکاریەک لە یانەکەیا ڕوویە دەرفەتەکە نەچوو نەبوو کە من بڕۆم ئەگینا یانەی دەڤەری ئەولا بانگ کردم بۆ ڕاهێنەرایەتی نەڕۆشتم یانەکانی ئێرە زوربەی زۆریان بانگیان کردووم مەبەستەکەشم یانی بەڕاستی سەرقاڵ بوونی خۆمە بە کاری ئەکادیمی و زانستی زانکۆی سلێمانی و چونکە وەکو مامۆستایەک پەیوەستم بەوەی کە ڕۆژانە بابەت و وانە ئامادەکەم بۆ خوێندکارەکان توێژینەوەت هەبێت وەکو کاری مامۆستا تەنها ئەوە نیە بەس وانە بڵێتەوە ئەبێ بەردەوام کاری توێژینەوە بکا بۆ گۆڕینی نازناوەکانی من سوپاس بۆ خوا ئێستا پڕۆفیسۆری یاریدەدەرم ساڵی داهاتوو ان شاء اللە مامەڵە پێشکەش دەکەم بۆ ئەوەی ببمە پڕۆفیسۆر یانی بەڕاستی ئەوانە لەگەڵ بوونی ڕاهێنەرایەتیە ئەبەسترێیتەوە ناتوانی ئەو کارانە بکەیت زۆر زۆر چونکە بەڕاستی کاتێک ڕاهێنەرایەتی کاتێکی زۆر زۆر لە ژیانت دەبا هەموو ڕۆژێ ڕاهێنان هەموو ڕۆژێ ئامادەکردنی بەرنامە ئەمانە بەڕاستی لە لە عەقڵیەت و لە وەرگرتنی هەندێک شوێنا نییە بەڕاستی ناتوان تەقەبولی ئەوە ناکەن بۆیە منیش لەم هاوینەشا هیچ یانێک داوای لێ نەکردووی بۆ وەرزی نوێ؟ من چونکە کاک سیدا چونکە لە ساڵی پار و بەسەر پێرار و پێشووتریشا پێشووتریشا بەڵێ پێشووتریشا کە هەرچیەکم پێ وترابێ کۆتاییم پێ ناوە بۆیە ئیتر یانەکان هیچ ئۆفەرێکت پێشکەش ناکەن چونکە بەڕاستی منیش ئامادە نیم بگەڕێمەوە بۆ کاری ڕاهێنەرایەتی سوپاس بۆ خوای گەورە لە خوا بەزیابێ من بەهۆی کاری زانکۆیمەوە ئەوە نییە بڵێ مەسەلەن بەتاڵ بم یان مەجال نە وەڵام مەجالم نییە و سەرقاڵی کاری مامۆسایەتی زانکۆم کە ئەویش کارێکی زۆر پیرۆزە پێگەیاندنی کۆمەڵە گەنجانێکە کە گەر دیسان ئەڵێینەوە سلکی تەلەبایەتیش وەکو سلکی یاریزانی گەر گوێو لێ بگرن لەگەڵ زانیاریەکانا بۆ ئەوەی داهاتوویەکی گەشیان هەبێ یانی خەوڵمان ناوە لە ڕێی گەیاندنی زانستەوە خزمەت بە خوێندکارەکان بکەین. دکتۆر گیان ئەگەر چەند باسێک لە بۆ نمونە ژیانی تایبەتی بکەین لە هاندەربوونت یانە و هەڵبژاردەکانی جیهان. هاندەری چ یانە و هەڵبژاردەیەکی؟ من زۆر ئاساییە بەلامە بەس چونکە لە تەلەفزیۆنا قسە ئەکەم زوربەی کات شیکەرەوە یاریەکان ئەکەم. زانی چیە من با پێش تکەم قسەیە بکەم بۆ نمونە ئەبێ من جەماوەری ئێمە ئەوە قبوڵ کا. سەیرکە من تۆ هەر کەسێکی تر کە بۆنە لە شاشەوە دەرەکەوین ئینتیمامان ئەگەر هەیە و هاندەری خۆشەویستیمان بۆ. هەڵبژاردەیەک یانەیەک نەبین ناتوانین قسە بکەین ڕاستەکەی. یەعنی بێلایەنی نییە بۆ نمونە ئەو کەسەی ئەڵێ بێلایەنم لەوانەیە هاندەری یانەیان هەڵبژاردەیەک بێت بەڵام نا نەیەوێ من من ئێستا ئاشکرای کە لەبەر من من ئێستا بینەرەکانی. جوای بەڕێز تێمە نا من ئێستا من ئەیڵێم کوێم بەس پێش ئەوەی بیڵێم حەزەکەم مەسەلەن بەڕێزان ئەوانەی کە یانی سەیری یاسین ئەکەن لە تەلەفزیۆنا بێت لە کاتی شیکردنەوەکانا بێت دڵنیابن لەوەی کە هیچ کاتێک کە قسەم کردبێت لایەنگیری ئەو یانەیەم نەکردووە کە مەسەلەن خۆم تەشجیعی ئەکەم من مشەجعی ڕیاڵ مەدریدم جا زۆر برادەران پێم ئەڵێن ئەڵێ لە کەیەکەوە مشەجعی ڕیاڵ مەدرید ئەڵێم لەو کاتەوەی وابزانم 96 بوو یان 97 بوو کە میاتۆڤیچ گۆڵێک ئەکا لە یوڤانتس ئەبەنەوە چامپیۆنزلیگی ئەو ساڵە یەک بە هیچ ئەیبەنەوە لەو کاتەوە ئیتر من ها ئەڵێت تامەزرۆی سەیرکردنی یاری ڕیاڵ مەدرید بووم لەکو هەڵبژاردەکانیش ینی توانم بڵێم لە ساڵی 94ەوە کە سەیرم کرد 14 ساڵ بووم هەر نەوەش سەیرم کرد بەس زۆر نەم ئەناسین بەڵام لە 94 زیاتر چاوی گەنجێتی کرایەوە بەوەی کەوانە هەر لەو ساڵەوە کە هەڵبژاردەی بەڕازیل نازناوە بەڕازیل لە حەیاتەکە بەڵام ئەمساڵ بۆ نمونە لە کوبا ئەمریکا و پێشووتریش لە بەرنامەکانە بۆ نمونە هاندەری بەڕازیلم بەڵام چەندین زانیاری دروست و ڕاستم لەسەر کێشەکانی بەڕازیل و نوقسانەکانی بەڕازیل و بارودۆخی بەڕازیل بۆ وایە باس کردو بە ڕاشکاوانە بەڕازیل لە ئێستا بۆ نمونە بەڕازیلێکی بێ ساحیبە ساحیبی نییە کۆمەڵێک یاریزانی چاک بەڵام نازانین کۆمەڵێک یاریزانی لەو جۆرانەی کە ڕۆحیەتی بەرز ڕاگرتنی شارەت و ئاڵای وڵاتەکەی نییە ینی کۆمەڵێک ینی جیلەکە گۆڕاوە لەبەرەوە بۆ منە بۆیە ئەڵێم ینی ئەوە شتێکە کە زۆر زۆر تەبیعی هەموو کەس بیزانێ بەڵام من هەستەکەم لەوەیە بۆ کاتێک کە لە تەلەفزیۆنێکە لە کەناڵێکە شیکردنەوەکەم پێم و بەس بالفعل پێمەوە دیان ڕیاڵ مەدرید خراپە ئەڵێم ڕیاڵ مەدرید خراپە بەرشلۆنە خراپە وتمانە بەرشلۆنە خراپە بۆ منە بەرشلۆنەش باش بێ زاڵ بوو بێ بەسەر ڕیاڵ مەدریدا لە کاتی قسەکاندا ئەبێ ڕاستی و دروستی و ئەنجامە بۆ بەڕێزێک و بۆ بینەرێک شی بکەیتەوە کە چاوەڕێکە لە تۆ بابەتەکە لێی تێبگات چونکە بەڕاستی لێت نەشارمەوە کاکە سیداد یانی هەتا لەم لەم بارودۆخەشا یانی بۆ منە ئاسان نییە شیکردنەوە یاریکردن قسەکردن لەسەر یاری قسەکردن لەسەر 90 خولەک و بارودۆخی یاری بە بیت بە تێ بە دە بۆ پ خولەک باسی بکەیت ئاسان نییە ئەگەر زانیاری تەواوەتیت لەسەر پێکهاتە و لەسەر جۆری یاریکردن و لەسەر پلانەکان و لەسەر هەندێک هەندێک زاراوە هەیە کە لە ناو یاریگایە ڕاهێنەر بەکاری ئەهێنێت یانی ئەمانە بەڕاستی کارەکە زۆر قورسە بۆیە توانم بڵێم یانی سوپاس بۆ خوا هەوڵم داوە لە لایەنە زانستیەکەیەوە چ کتێب بێ خوێنبێتمەوە چ خولەکانی ڕاهێنان بێ خولەکانی ڕاهێنان کاکە سیداد بەشێکی تەواوەتیان پێک هاتووە لە تەحلیل یەک یاری تیا تێ ئەڵێ بڕۆ ئیمتیحانەکەی تۆ ئەم یاریە بڕۆ ئەم یاریە سێری فلان تیپم بۆ بکە فلان هجومیم بۆ بکە هجومی ئەم تیپە چۆن یاری کرد چۆن یاری کرد ڕاپۆرتێکم بۆ بنووسە لەسەری تەحلیلی ئەو یاری جاری وایە بە گروپە جاری وایە بە خۆت گروپ بێ دانیشین لەگەڵ ڕاهێنەرەکانە سەیری ئەکەین و لێکدانەوە ئەکەین ئێوە کەسێکی ئاسایی یاری نەکردبێ یان خولی ڕاهێنانی نەبینیبێ زەحمەتە ئەم ئەم جەدوەلەی تۆ کە ئامادەت کردووە ئەم شێوازەی کە داتناوە قسەی لەسەر بکەی ئەو بتوانێ مامەڵەی لەگەڵا بکات بۆیە زۆر زۆر ئەتوانم بڵێم بە ڕاشکاوانە بڵێم هەوڵم داوە سوپاس بۆ خوای گەورە کە بتوانم لەو لایەنەشە دڵی جەماوەر و دڵی ئەو کەسانەی کە من گوێ لە من ئەگرن تا ڕادەیەکی خۆ یانی تا ڕادەیەک دڵخۆش کەم بەوەی کە ڕاشکاوانە و ڕاستگۆیانە لەگەڵ بابەتەکەیا کارم کردبێت. دکتۆر گیان من ئەمڕۆ زۆر زۆر خۆشحاڵ بووم کە لەگەڵمان بووی ستۆدیۆکە جوانتر کرد بەرنامەکە سپاس بۆ ڕازاوەتر کرد جەنابت بەرنامەکەی سپاس خۆت بۆ جوانە ئامادەبوونت زۆر لە سپاس بۆ کۆتایی جەنابیشت. بەرنامەکە ئەگەر شتێکت مابێت. دەستخۆشی لە جەنابت ئەکەم وابزانم ماوەیەکی زۆرە قەرارە ئەم بەرنامەیە بکەین بەڕاستی یانی تۆ زۆر هیلاکەبی بەوەی کە بەدوای کەسی تایبەت و کەسی وەرزشکارا بگەڕێیت و ئەمەش یەکێکە لە خزمەتەکان چونکە بەڕاستی جیلی ئێستا لەوە ئەچێ بۆ نمونە نازانێ یاسین عەلمەناف یاری کردووە هەر بەڕاستی لەوە ناچێ بزانێ یاسین عەلمەناف یاری کردووە بەڵام سوپاس بۆ خوای گەورە وەکو وتم لە ڕێگەی یەک دوو بەرنامەی ئاواوە کە مەسەلەن یەکێک لە مێژووەکانی خۆ دەگێڕیتەوە سوپاس بۆ خوا من وەکو وتم لەگەڵ یانەی سیروانی نوێ بەتایبەت لەگەڵ یانەی ئاشتیە یانی لەگەڵ یانەی سیروانی نوێشا جامی کوردستانم بەدەست هێنا هی ئێرە خولی کوردستانم بەدەست هێناوە گەیشتوم بە خولی نایابی عێراقی یانی چەندین تموحی خۆت کە هەت بێت وەکو یانی من وەختی خۆی مامۆستا بووم لە لە باینجان مامۆستا بووم سەرەتا کە تەعین بووم تەلەبەکان ئەیانوت ئێستا ناوی گۆڕا بۆ بەردەقارەمان. بالضبط بۆ بەردەقارەمان یانی تەلەبەکانم ئەو کاتە کە ئەموت من یاریزانی نادیم. ئەیانوت لە چ نادیکەم وت لە نادیم ئەیانوت ئیسفادەی چییە مەسەلەن بوون لە نادیم وت من لە خولی عێراق یاریەکەم کە بەرزترین ئاستە بۆ ئەوەی ڕاهێنەری هەڵبژاردەی عێراق مامەڵەی لەگەڵا بکات ئا ڕاستە چاوپۆشی کردن هەیە لە یانە کوردیەکان و تا ڕادەیەکی زۆر ساڵانی پێشووتریش ئەو ناڕەحەتی و دەردەی بینیومانە لە یاریزانە کوردەکانا کە ئێستەش بۆ نمونە ئەیناڵێنن ئەو بارودۆخێکی سیاسیە بەداخەوە تێکەڵی وەرزشەکە کراوە هەرچەندە کاساس و ستافەکەی ئێستا دوورن لەوەی کە بەو بارودۆخە مامەڵە بکەن یانی سوپاس بۆ خوای گەورە یانی تۆ بۆ ئەوەی کەسێک بزانێت کە مەسەلەن یاسر عەلمنا وەختی خۆشی یاری کردوە سوپاس بۆ خوای کە بووم لە یاریزانە تا ڕادەیەک باشەکانی سلێمانی کە هەمیشە لە هەڵبژاردەی سلێمانیا بووم بارودۆخی هەڵبژاردەی کوردستان ئەتوانم بڵێم لەو ساڵەیە زۆر جیاواز بوو یعنی بە هەموو شێوازێک خۆم حازر کردبوو سەرەتای دەستپێکردنی هەڵبژاردەی کوردستان چونکە من لە کاتێکا بەشداریمان کرد زۆنی ئەملا و زۆنی ئەولا بەس کە بوونەوە بە یەک یعنی تقریبا زۆر بە سەریعی و زۆر بە کتوپڕی هەڵبژاردەکە دروست کرا خۆشم دانابوو لە هەڵبژاردەکە ئەبن چونکە وەکو باڵ لە ینی وەکو ئەوسا پێیانەوە تاکشوبی چەپ بەس وەکو وەکو ئێستا وەکو جەناحێکی پێ وترێت وەکو جەناحێک زۆرترین مەسەلەن گۆڵم دروستە کرد و گۆڵی زۆر زۆریشم تۆمارە کرد یعنی من لە شوێنی خۆمە لە یانەی سیروانە بە تایبەتی لە یانەی ئاشتی گۆڵم کرد بەڵام لە یانەی سیروانە توانم بڵێم زۆرترین گۆڵم تۆمار کرد یعنی تەسەور کە چ بە هەولێر چ بە دهۆک چ بە پێشمەرگەی هەولێر وابزانم دوێنێ کە وتت بەرنامەکەی بیرم کرد وتم نەوەک باسێک لەوانە بکرێ یانی تەنها وابزانم یانەی پێرس گۆڵم لێ تۆمار نەکردووە زۆربەی زۆری یانەکان جەناحیش بووم هێرشبەریش نەبووم یانی وەکو وەکو باڵێکی ئێستا نا سێ چوار سێ نەوەڵا لە چوار چوار دووەکە تاکشی چەپ بووم بۆ من لە کاتی سیستەمی یاریکردنی چوار چوار دووە ینی سپاس بەخوا بەڵام ئێستا مەسەلەن جیلی ئێستا لەوە ناچێ بزانم ئەمە یەکێکە لە دەستخۆشەکانی جەنابت کە توانیوتە بۆ نمونە ئەم وەرزشکارانە کۆبکەیتەوە خوای گەورە سەرکەوتوو کا ان شاءاللە دەستخۆشیش بمان بورن ئەم کاتە گەر درێژەمان خایە نەبێت لە قسەکانمانا لەوە چێ وەکو جەنابت ئەڵێی قسە زۆر مابێ بیکەین بەڵام ئیتر کاتی بەرنامەکە و ستایلی بەرنامەکە ئەوەیە کە چەند زانیارییەکی گشتی لەسەر ژیانی ئەو کەسە بدرێت و خەڵک ئاگاداری بێت. بەڕاستی من زۆر زۆر خۆشحاڵ بووم. نا من زیاتر بە عەکسەوە لەگەڵ تۆ براکەم. بەرنامەیەک و دوانووسیان تەواو نابێت. سوپاس بۆ جەنابت. بەرنامەکردن لەگەڵ تۆ چێژی تایبەتی خۆی زۆر هەیە. زۆر سوپاس سوپاس بۆ بۆ جەنابت. ئامادەبوونت. دەستخۆشی بۆ جەنابت. بینەرانی ئازیز بەم شێوەیە گەیشتمە کۆتای ئەڵقەی ئەم هەفتەی بەرنامەی هەفتانەی وەرزشیش لە کۆتای بەرنامەکەشدا سوپاسی ئامادەبوونی دکتۆر یاسین مەناف مامۆستای زانکۆ و یاریزان و ڕاهێنەری تۆپی پێ لە پێشووترا لە خولەکانی کوردستان و عێراق دەکەم کە ئەمڕۆ لەگەڵمان بوو سوپاس بۆ هاوکارانم لە پشتی کامێرا سوپاس بۆ ئێوەش کە تا ئەم کات و ساتە بینەرمان بوون رێز و سڵاوی سیداد بابانی قبوڵ فەرموون تا ئەڵقەیەکی دیکە و بەرنامەیەکی دیکەی هەفتانەی وەرزش بە خوای گەورەتان دەسپێرم شاد و کامەران بن بەزمێکی.